بسم الله الرحمن الرحیم الحمد لله والصلاة والسلام على حبیبنا رسول الله ان شاء الله هەر لە خێراین بۆ لە خێرا مێنینەوە لەم ڕۆیا باسێکی یەک بە حوسە دەکەین بزانین یعنی چی هەموو تاجیرەکانی دنیا بگەڕێ بڵێ شتێک هەیە لە مامەڵەی بازرگانیە یەک لە حوسەت بێ بڵێ نییە ئەی با بزانین لە خێرا شتی وامان دەسەکەوێت بەڵێ هەر لە ڕۆژەکەی خۆمانە کە خوای گەورە لێمان قبوڵ کا دەفەرمێ كل عمل ابن آدم له إلا الصيام فإنه لي وأنا أجزي به هەموو کردەوەکانی ئادەمیزاد بۆ خۆیەتی ئللا ڕۆژوو نەبێ کە بینی خۆم و خۆیەتی خۆم پاداشتەیەوە الله اینجا شتێ بەبێ حساب خوای گەورە خۆی پاداشتی باتەوە ڕقەمی لێ نەیە ئەبێ چی بێ پێوترێ Infinite، پێوترێ بێ سنوور، مالانیهایە. خوای گەورە خێری بۆ بەنی ئادەم وا داناوە کە ئەم خێرە زیاد بکات. ئا یعنی کە بی بە فەقیر پاری فەقیرەکە زیاد بکە نە پاری دەوڵەمەنەکەش زیاد لای ماسە تێنەگەیشتم خوا دووبارەی کەرەوە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمێ ما نقص مال عبد من صدقه فەرمێ پارەی بەندە لە بەخشین کەم ناکە واتە چەند بەخشیت ئەم پارەیە کە سبحان الله یعنی مامۆستا بە حسابی ڕیاضیاتیش آخر پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمێ ثلاثة اقسم عليهن سێ شت هەیە سوێنی لەسەر خۆم باشە ئەکرێ پێخەمبەری خوا سوێن پێمە بخوا تا باوەڕی پێ بکەین نا بەس ئەم سێشتە لە مەزنی عقل ئەچێتە دەرەوە بۆیە پێغەمبەری خوا سوێنمان بۆ خوا فێمە ما نقص مال عبد من صدقة الله هەر کاتێک عبد پارەیەکی بەخشی پارەکی کەم ناکە دووەم هەر کاتێ عبد لە پێناوی خوای گەورەیە کەسێکی بەخشی کە زوڵم و تەعەدای لێکردبوو خوێن لە بینیانا بوو پێغەمبەری خوا فەرمی ئیلا خوای گەورە بە عیزەترێکە لەوەی کە خەڵک باسێکە نەفەرمێن پیاو نەبوو تۆڵەی بۆ نەکرایەوە خاڵی سێیەم فەرمێ وما فتح العبد باب مسألة إلا فتح الله عليه باب فقر هەر کاتێ عەبد دەرگایەکی سواڵ لە خۆی کاتەوە ئیلا خوای گەورە دەرگایەکی فەقیری لێ کاتەوە واتە بە سواڵێکە دەوڵەمەند نابێ لێرە کلێنێک ئەگرێ لەولا کونێکی تری تێبێ بۆیە پێخەمەری خوا صلی الله علیه وسلم فەرمێ سوێنە خۆم کەواتە سوێنەکەی پێغەمبەری خوا لەسەر سەرمان چونکە بۆ ئەمە شاهیدمان هەیە دیقەتی ئەوانە بن کا بەخشن بزانە قەت پاریان کەمەکات کورد دەڵێ خوایە قەت دەست نەکەی بە کیسەی خاڵیە یەعنی حەد دەستەکات بە گیرفانیا و حەد لی دەرێنێ هەر کەم ناکات تەواو نابێ بەڵێ قەت دەست ناکات بە کیسی خاڵیە ئەم کەسە بەڵام ئەم خێرە ئەبێ چۆن بێ ئەبێ خێرەکەی ئیبن عەوف بێ ئەفەرمێت جارێکیان لە کاتی ناڕەحەتی و تەنگانەیە لە کاتی برسێتی ناو مەدینەیە قافڵەی عەبدوڕەحمانی کوڕی عەوف گەیشت الله هەموو خەڵک بە تاجیرەکانیشەوە لێی کۆبوونەوە. فەقیر لە تاو برسێتی، تاجیرەکانیش لە تاو ڕبح و قازانج. وتیان، عەبدولڕەحمان بوەستە و تۆ جوملە فرۆش و ئێمە موفرەد. وەرە پێمان بفرۆشە. وتی، بە چەند؟ یەک بە دوو. چی زیاتریان ناوە. ئەڵڵا! بەخوا دڵی ئەوێ خۆی بۆ ئەمە ڕاگرێ. وتیان یەک بە سێ چی زیاتریان ناوە هەی بێنە بە چاوی خۆت چەند دەفتەرت داوە ئەو نەیەتەوە شوێنەکەی وتی عەبدولڕەحمان لە ئێمە زیاتر تاجر لەم بازاڕەیان نییە چێ زیاتری یاوە با بزانین وتی یەک بە حەوسەتیان داومەتێ ئینجا بڕۆن دابەشی کەن بەسەر فەقیری مەدینەیە فەرمێ ئەو ڕۆژە هەموو کەسێ بەشی خۆی بردەوە ئەمە خێرە ئەمە ئەوەیە کە مامەڵەیە گەزانین لەگەڵ خی گەورەیە بکەیت عەبدوڕەحمان لێزان بوو ئەیزانی پارە چۆن و لە کوێیا سەرفەکات ئەها عەبدوڕەحمان ئەزان باوکی من عەبدوڕەحمان بە قیاسی ئەمڕۆ لە ئاستی ملیۆنەرەکانی جیهانی ئەمڕۆیا چەنەم بوو؟ عەبدولڕەحمان خاوەنی یەک ملیار دۆلار بوو. ئەو مڵکەی ئەو هەیبوو لە ئاڵتون و لە مەڕوماڵات و لە باخ و لە سەروەت مەزەندە ئەکرێ بە یەک ملیار و شتێک. لەگەڵ ئەوەشا بەیانی دینارێکی ئەبەخشی ئێوارە خوای گەورە سەتێ خستەوە شوێنەکەی ئەرێ من چی بکەم هەر ئەبەخشم و خوای گەورە ئەمداتێ ئەوە قیاسی پەروەردگارە فەرمێ وما أنفقتم من خير فهو يخلفه هەر کاتێ ئێوە بەخشیتان ئەوە خوای گەورە ئەهێنێتەوە شوێنەکەی هیچ خەمێکتان لی نەبێ دڵتان لای ئەوە نەبێ وما أنفقتم من شيء نافەرمێ من خير ئەفەرمێ هەرچییەک بە مێشکی تۆیان نایە بیبەخشە خوای گەورەی هێنێتەوە شوێنەکەی فهو يخلفه وهو خير الرازقين خوای گەورە ڕازقە ها خۆشویستەکەم ئەو پارەی کە لای تۆیە عەبدولڕەحمان ئاسا نەیبەخشیت پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمی خوای گەورە هەیە پارە و سەرەت و سامانێکیان نەیاتێ بۆ ئەوەی کە بەسەر بەندەکانە دابەشی کەن ئەگەر نەیان بەخشی لیان ئەسێنێتەوە ئیدا بە کەسێکی تر کە مستحق بێ و بەسەر مستحقینا دابەشی کە بۆیە یەبنە ئادەم ئەنفق ينفق عليك بني ئادەم ببەخش پێتە بەخشرێ الله ئەمە قسەی کێیە؟ ئەمە قسەی پەروەردگارە. ئەی مەلایکەتەکان هەموو بەیانیەک دوو مەلایکەت کە ڕۆژ دەبێتەوە دوعا ئەکەن ئەڵێن اللهم أعطي منفقا خلفا اللهم أعطي ممسكا تلفا ها کورد دەڵێ هێشتا خێر و شەڕ بەش نەکراوە ئەم دوو مەلایکە لەم ئاسمانە ئیشان چی بوو هاتنە سەر زەوی داوا ئەکەن کە مەلایکە تاوانی نیە و دوعاکەی ڕەت نابێتەوە فەرمێ خوای گەورە ئەوەی بەخشی بۆی قەرەبوو کەرەوە ئەوەی کە گلی دایە بۆی پەرتکە ئەوەی کە ئاوا نوقانی ئیتر کە ئاوا هیچ مەجانی نەما لە شوێنی پەنجەکانی شوێ بێتە دەرەوە کە ئاوا دەستی کردەوە سفر بێ ئەوەی کە ئاواشی کرد و بەخشیەوە خوای گەورە ماڵی بۆ زیاد کە ئەمەیە بەڵێ هەر ئەوەندە لەمە خۆشترتان پێ بڵێم کە ناونیشانی بەرنامەکەی لەسەر دامەزراوە ئەفەرمێت مثل الذين ينفقون أموالهم في سبيل الله كمثل حبة أنبتت سبع سنابل في كل سنبلة مئة حبة والله يضاعف لمن يشاء خوای گەورە نمونەیەکمان بێنێتەوە کە تێی بگەین نمونەی ئەوانەی کە ئەبەخشن لە پێناوی خوای گەورەیە دەنکە گەنمێک دەنکە جۆیەک دەنکە برنجێک دەنکە گەنمەشامی ئەکەن بە ژێر زەویەوە کە ئەمانە پێوتە قوتی ئینسان خوای گەورەش نمونەیەکمان بۆ هێنێتەوە کە هەموو خەڵکێ تێی بگا نمونەی قورس و تایبەتمەند ناهێنێتەوە ئەفەرمێ ئەم دەنکە گەنمە کە کردێ بە ژێر زەویەوە بە هەموو قیاسێکی ئەقڵ کۆتایی پێهاو تیاچوو سەرە خوارد نەما بۆ داوپۆشی تەواو کەسێکە و مرد و بێ ئومێد بووی لێی فەرمی وەکو ئەم دەنکە گەنمە وایە کە خوای گەورە بەرەکەتی خۆی ئەڕژێنێ بەسەریا و ئەم دەنکە گەنمە گەورە ئەبێتەوە و لقەکا و پەلوپۆ ئەکا و ئنجا گوڵ ئەگرێ ئنجا 600 دانە دەنکت ئەداتێ تخوا لەوانەی کە کشتوکاڵ ئەکەن پرسیار کە بڵێ گەنم چەند بە چەند ئەیبڕێ ماشەڵا ئەڵێ مامۆستا یەک بە 50 بڕی خوای گەورە فەرمێ یەک بە حەوسە ئەیبڕێ الله هەر ئەو گەنمەی تۆ خوای گەورە وێ ئەقڵی گەورەکە فەرمێ ئەو گەنمەی تۆش دەتوانی بیکەی بە یەک لەسەر حەو حەوسەد بڵێ ئەگەر بتوانیت دەستکاریەکی کەیت و پیت و بەرەکەتی و ئیشی بۆ زیاکەی لەمەو دوا دەنکە گەنمێ ئەکرێ حەوسەد دانە گەنم بگرێ ئەوە خوای گەورە مێشکمان بۆ ڕاکێشێ بەڵام لەو لاوە دەرز و پەندێکمان ئەیاتێ کە مەترسن بۆیە یەکێ لە عالمەکانە فەرمێ نەمبینیوە دەنکە گەنمێ بەقەدەر چێوەکان قورس بن وەکو دەنکی خێر اللە یعنی ئەم دەنکە ئەونە گەورە بێ هەر ئەونگەش ناخۆشەویستەکەم والله يضاعف لمن يشاء ئەجا خوای گەورە ئەگەر ڕەقەمی لێ نایە تەسەورمان ناکرد بەس کە ڕەقەم لێ ئەدا بۆ ئەوەی کە شتەکان بزەبدوک و خۆی بێتە بەچاوان ئەجا خۆی گەورە بیتە زیادێکەمان بەخوا لەوانەیە بیکە ڕزەر بی پێنجی کا کورە زەر بی دەیە کایکا بە حەو دەنک دە دەنک هەر ئەوەی تر خۆ لەمە زیاتر نییە کاکە تیجارەتی دنیا هەر یەک بە دوو یەک بە سێ نا تیجارەت لەگەڵ خوای گەورە یەک بە حەوسەتە ترسێ لێی نەبێ بەڵام ئەم یەک بە حەوسەتە ئەبێ نیەتی خاوەنەکەی حاضر بێ هەروە بەگاڵتە نییە هەروە بە هەدەر نییە ئەبێ بزانی چۆن و لەکوێیا چی بەکارەهێنیت زۆر جار خێرێکەکەی حەجێکەکەیت هین حەج عەلەی یەخوا مامۆستا بۆ بە حەجێ بێ. وەڵاهی حەجێک شتێ بکە هەر ئەونە خێرتەگی ڕاستەکە بۆ ئەو نە ئەو پارەیە شوێنی گرتووە وەکو ئەو دەنکە گەنمە وایە خۆشی ویستەکەم ئەو دەنکە گەنمە لەو کاشیە بڕوێنە بەرەگرێ نەخێر لە ئەرزێکی وشک بیڕۆنە بەرەگرێ نەخێر ئاوی مەیە بەرەگرێ نەخێر بە هەڵە لە شوێنەکە بیچێنە نەخێر خزمەتی نەکە نەخێر کەواتە ئەو دەنکە گەنمە ئەبێ شوێن بگرێ ئەگەر شوێنی خۆی نەگرت حەوسەتەکەت نایاتێ کەمتر لەوانەیە بپوکێشێتەوە و بڵێ وەڵا بەروبوومی ئەمساڵمان بەرەڵا کردو هیچی هیچی لە سەوز نەبوو ها بۆیە ئەبێت ئەوە ئیخلاص و ئەوە پاکی و ئەو نەش بە دوای خەڵکا بگەڕی مستحقە بدۆزیتەوە نەک هەر بگەڕی بزانی چێ داواکە بیدەی بەوانە ئەوانەی کە داوا ناکەن و ڕوو شەرمێکیان هەیە ئەوانە بێبەش بن لە تۆ لەبەرەوە بێ دانە بەدانە چۆن بە دوای دینارێکی زیادەیا ئەگەڕێی ئینجا بەخوا خەڵکی لای خۆمان ئەلێ بەخوا مامۆستا ئێستا دۆلار لێرە بەو نەیە نەقلی کەم بۆ فلان وڵات دەبێ خوا چاک هەموو خەڵک خەریکی و کاسبیەیە یەک بە چەنە ئەمە بەخوا یەک بە point دووە یەک بە point یەکە بۆ معلوماتان زیاتر نییە لەمە یەک point یەکە یەک point دووە زیاتر نییە یەک بە حوسەتان نەکردووە وەر لەگەڵ خوای گەورەیا مامەڵە بکە ئەو بەرەکەتە تەیاتێ کە پێغەمبەری خوا کابرایەک هاو وتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەم حشترە لە پێناوی خوای گەورەیە یەک حشت بیبە بۆ جیهاد پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمی لك بها يوم القيامة سبعمائة ناقة لە قیامەتا حوسەت حشتر وەرگرەوە کورە مامۆستا ئەم تیجارەتە لە کوێیە کاکە با با خەمێک لە خۆمان بخۆین ئیشێکی لەسەر کەین بەڵێ بۆیە بەڕێزەکانم ئینسانی ژیر و ئاقڵەوەیە کە ئەزانێت چۆن مامەڵە ئەکا و پێویستیش ناکە پێغەمبەرەکەی سوێنی بۆ بخوا چونکە لە فەزلی پەروەردگار ئەو نەسیقەی ئەبوو بەکرمان هەیە بە پێغەمبەرەکەمان ئەڵین إن كان قال فقد صدق ئەی پێغەمبەری خوا تۆ بەس بفەرموو بەخوا ئێمە چ پێویست دەکات تۆ سوێنمان بۆ بخۆی بەڵام خەڵکێک هەیە باوەڕ بە واقعەکە ناکە پێویستی بە سوێنەکەیە بەڵام ئێمەی شوێنکەوتوی تۆ ئێمە کە لە واقعا بینیومانە ئەوانەی کە بەخشندن هیچ کاتێک خوای گەورە فەقیری نەخستوون و هەردەم دەوڵەمەند بوون و هەردەم خاوەن کاسە و خاوەن خان بوون ئەمانە قەت خوای گەورە ئەم خەڵکە پەک ناخا جا ئەرزێک بتوانێت یەک بە حەوسەد باتەوە بە ئادەمیزاد خوایەک ناتوانێ زیاتری باتێ بەڵێ ئەتوانی مامۆستا نمونەیەکمان لە پزیشکیا بیتێ بەڵێ ئەو کەسێک کە خوێنی پیسە دکتۆر پێڵێ بڕۆ خوێن بە یاخود خوێنی زۆرە خوێن ئەیات خوێنەکی پاکە بێتەوە حیجامە ئەکات فروزە کەم کە بەڵام خوێنەکەی گەشە بێتەوە و زیاد دەکات بۆیە کەسە بینی ئەڵێ وەڵام من کاک تۆ تا ئێستاکەن لەوانەیە ئەو نەبتڵ خوێنم مابێ خوێنیشی کەم نەکردووە یێتەوە شوێنەکەی ژیانی شەروایە بەڵێ ئێمە ئەبێ چۆن بین ئێمە ئەبێ لەگەڵ پارە و ماڵا چۆن بین و چۆن ئەم قەناعەتەمان بۆ ڕاسخ بێ کە ئەم مامەڵەیە گەورەترین بازرگانییە ڕەبی حەلبەیە گەورەترین تیجارەتە ئەگەر دەستمان تی بچێ وەلی بزانین وەسیقەمان هەبێ بۆی کە خوای گەورە کە بەخشیمان ئەیهێنێتەوە شوێنەکەی نەک بە دانەیەک و بە دوان بگرە بە بێ سنوور بەڵێ ئێمەش کەواتە ئەبێ وەکو ئەو خاکە بین کە ئەمەی لێ هەڵەکڕێ بڵێین وەک خاک بە فەیز بە بۆ هاوجنسی خۆت وەک خاک بە فەیز بە بۆ هاوجنسی خۆت خاکیش ئەبێتە دایکی دڵسۆز بۆت خوا فەرمیەتی تۆ هەر ببەخشە سەت هێندەی ئەوت بۆ دێ مەلەخشە ئەو ڕزقەی کەوا خوا بۆت ئەنێرێ لە ئەجەل زیاتر لە دووت ئەگەڕێ ئەڵا خوا فەرموویەتی تۆ هەر ببەخشە سەت هێندەی ئەوت بۆ دێ مەلەخشە یعنی سەت هێندەی ئەوەی کە ی بە فەقیرەکە یەتەوە بۆتەوە مەلەخشە دڵە دڵ مەیە ئەو ڕزقەی کەوا خوا بۆت ئەنێرێ لە ئەجەل زیاتر لە دووت ئەگەڕێ. ئینجا مامۆستا پیرەمێرد لە کوردەواریا دوو پەندی زۆر جوان ئەهێنێتەوە ئەڵێ ئاو بەری گیرا پەنگ ئەخواتەوە ڕایی بوو ڕێبوار لێی ئەخواتەوە وامان بیستووە لە پیاوانی کۆن ئاو بەمانەوە پەیدا ئەکا بۆن. سەرمایەت بۆ خۆت، زەکات بۆ خوا، مێو کە بیبڕی، چاکتر بەرەدا. سەرمایەت بۆ خۆت، زەکات بۆ خودا، مێو کە بیبڕی، چاکتر بەرەدا. سلام علیکم ورحمة اللە وبرکاته.